ای خوای بخشندو مهربان سلطان له خوشوستان و عزانم هیوادارم له خوشترین ساعتکانی ژیان تنابن پروردگار پایدار تان کا و بتان پارزه ان شاء الله ام شو لایف یک مان هله خدمت تان له پیجی پروژه بر یارکان مو من دکتور زان احمد قزاب پزیشکی درونی و خاونی بیروکی پروژه بر یارکانم و سرپرستیاری بشی دەرچوانی ئەندامانی پرۆژەی بڕیارەکانم خۆشحاڵم لەوەی کە لەم لایڤە لەگەڵتانە و هیوادارین ئەم لایڤ ببێتە مای سوودێکی زۆر بۆ ئێوە و بتوانن زیاترین سوودی لێ بکەن و لە ژیانی خۆتانە جێبەجێی بکەن ئینشاءەڵڵا. بەس یەک دەقە. زۆر باش. ئەو بابەتی کە ئەم شوێمە لێ دوێن بریتە لە گەنجی سەرکردە یاخود گرنگی پێگەیاندنی گەنجی سەرکردە. ئایا بۆچی گرنگگە ئەمە سەرکردە پێ بگەێنین و گرنگێکی لە چیایە و چۆن چۆنیش پێی بگەین دیارم بابەتێکی زۆر درودرێژ و بابەتێکی زۆ زۆر گەورەیە. بە تایبەتی ئەو گرنگیە لە دوای ئەم مۆزعی کۆرۆناوە زیاترە دووە بەرەو پێشترە چێ و ئەم گرنگیەوە ئاکاکە پێمان ئەڵەیە کە هەمیشە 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 گرنگی سەرکردە لە جیهانە گرنگێکی بنەڕەتیە و پێویستەکە مرۆڤەکان دایمەن خیاڵن لایبێ. ئێمەم شەو باسی ئەوە ئەکەین کە یەکەم جار گەنج سەرکردە چییە؟ دوای ئەوە باسی یەکەم پێگانی سەرکردە چۆن ئەکرێ و یەک بەحسی درودرێژ هەیە بە کورتی بەشیشی لێ ئەدوێم باسی دەکەم و باسی داهاتووی سەرکردایەتی ژەکەم بەرەو چۆچێ بەتایبەتی گەنجی سەرکردە. کۆمەڵێک تێگەیشتن هەیە منەمەوێ ئەوک تێگەشتانە گەنجانی خۆشەویستم بە جوانی لی تێ بگەن و بەدڵێکی فراوانی ژۆری بگرنە بەرووی کۆمەڵێک تێگەیشتنی هەڵە هەیە کە کۆمەڵی خەڵک دروستی کردووە. یەکێک لەو تێگەیشتە هەڵانەی کە هەیە سەبارەت بە سەرکردایەتی بریتە لەوەی کە زۆر کەس پێی وایە سەرکردە کە یەکێک بوو بە سەرکردە ئیتر تەواو زۆرترین کەزەبێ لە خزمەتی بێ و زۆرترین کەزەبێ ئیشکاو و ئابێ هەمی خزمەتی کاوە لوود بەرزیەک ئەیگرێ کە من پێنج مەرحەلەم داناوە بۆ مەرحەلەکانی پێگەشتنی دەرونی سەرکردە. یەکێکە لەو شتانی کە من کاری لەسەرەکەم لە ئێستاە کە یەکەم مەرحەلەم ناو ناو مەرحەلی منال، یعنی زۆر کەسکەیێتە ناو سەرکردایەتیەوە یاخود کاری سەرکردایەتیەکە وەکو مناڵێک تەسەرفەکە بەر لەوە بێ پێناسەیەکی سەرکردە بکەین و سەرکردە چیە؟ تەوان سەرکردە بەچی ئەوترێت سەرکردە واتە کەسێک کە توانای ئەوەی هەبێ کۆمەڵی خەڵک ئاراستە بکە بەرەو ئامانجیشی دیاریکراوە کەواتە بێسەرکە توانای هەبێ و کۆمەڵێک خەڵک شوێنکەوتەی بن لەگەڵ یابن کە پێیان دەوترێت شوێنکەوتنی سەرکردایەتیە و توانای ئەوەی هەبێ ئاراستەشیان بکە بەرەو ئامانجێکی دیاریکراوە کەواتە بێ ئامانج هەبێ ئەبێ کەس هەبێ ئەبێ توانای هەبێ ئەمانە هەموویان گرنگل لە ناو پێناسەی سەرکردایەتیە بە غەزی نەزەبانی بەبێ لە بەرچاوگرتنی ئایا و کەسە کەسێکی باشە کە سەرکردایەتیەکە یاخود کەسێکی خراپە کەسێکی بتوانایە خود کەسێکی بتوانایە ئەوە گرنگ نییە چکەێن باسی خودی سەرکردایەتێکێن بەڵام بڵێ دوایی ئەو گرنگیەتە پێشوانێ ئایا سەرکردەی باشکەیە سەرکردەی خراپ کێیە بۆچی ئەمە زۆربەی سەرکردەکانی عالم لەگەڵ هەندێکیانە باشن لەگەڵ هەندێک لە شوێنکەوتەکانی یاگر لەگەڵ زۆرنەی شوێنکەوتەکانیان نەخراپن و ئەمانە هەموان پرسیارگەلێکی زۆرن لەواچە لە یەک لایڤە پرسیارەکان جواب نەدرابێت و وانە تەفاسیلن بە شێوازی بەحس هەیە کەواتە وەکو وتم هەندێک کەسێک کەێتە ناو پرۆسی سەکردایەتی و بەڕاستی بیرکردنەوەیەکی زۆر تەسکی هەیە و بیرکردنەوەی کێتەوان بڵم مناڵانەی هەیە خۆت دەرونیشی مناڵانەی هەیە. یەکەم شپرزەیە زۆر خۆی بەشتە زانێ هەندێک کەس کەێتە ناو پرۆسی سەرکردایەتی زۆر خۆی بەبەتوانە ئازانێ وازانێ ئەوان کرد هیچ گرنگ نین زۆربەی کات من منیەتی حساب بۆ چواردەوررەکەی ناکە مراعات یاخود دڵگیری دڵڕاگررتنی شوێنکەوتەکانی ناکە دائیمەن بزبری لەوانەیە لەگەڵیانە بدوێ ئەمرەکانی زۆر زۆر مباشرن تەمانەمە ستایلی سەرکردایەتیش یەکەندێک کەزێکەن بە شەش ستایلم باسیەوە ناکەم بەڵام باسی پەروەردە و پێگەیشتنی دەرونی سەرکردێ. ئەمە زۆر زۆر گرنگگە کە تەمانە شتە من تاسە بڵاوم نەکرێتەوە بەس ئەو جاجارە فکرێکی لێ باسەکەم چکە ئەمەوێت بڕۆم لەسەری تەفاسیل و هەندێک بەحس هەیە لەسەری بکرێن اینجا بڵاو بکرێتەوە لە پرۆسی سەرکردایەتە من بۆ باسی ئەماکەم بەمە دەسم پێکە لە بەرەوەی ئێوە گەنج من قسە بۆ گەنجانەکەم و سەرکردایەتیش لە گەنجانە سەرکردایەتێکی پێویستە و زەرورە بۆیە پێویستەکە ئێوە زۆر باش لەم بابەتە حاڵی بن جەنابتان و لە ئێستەوە ئاگادار بن کە ئەم لووت بەرزی و ئەم شتەی کە هەیە دوور لە جەنابتان هەندێک لە گەنجان تووشیانە بێ ئێوە ئاگاداری بن
ئینسان کاتێک بێتە سەرکردە کۆمەڵێک دەوری هەیە، کۆمەڵێک ڕۆڵی هەیە. من لە یەکێک لە محاضراتەکان ما کە بە ناوی لێهاتووەکانی سەرکردەیە لە یوتیوبی بەندە هەیە، ئەگەر ئێوە تااقەتان هەبوو لە یوتیوبی بەندە یەکێک لە محاضرەکان باسی گەنجی باسی لێهاتووەکانی سەرکردداکەم. لەو لە واتیوانی سەرکردەیە باسی ئەوواکەم کە چەند ڕۆلی چەند ڕۆلی هەیە سەرکردا، باسی ڕۆڵەکانی سەرکردداکەم چەند ڕۆلی هەیە، وتوانە ڕۆڵانە سێرکەن بووە و بەکاری بن لە ژیانتان. هەر ڕۆلی سەرەکی و بەڵام دابشبوونی هەیە. مەبەستی من لەو قسە ئەوەیە کە پێتان بڵێم پێگەیاندنی گەنجی سەرکردە بەڵێ گرنگە، بەڵێ زەرورە، بەڵێ پێویستە کا بە پێ بەحسی کە تڵشکە باسیەکەم. بەڵام مانای ئەوە نییە ێ ئاگامان لەوە بێ کۆمەڵی گەنج هەیە کاتەکەیێتە ناو پرۆسی سەکردێت، یاخود گروپی چێ دەی دەزە و گروپە سێ کەسە یا چوار کەسە ئەوەندە خراپ مامەڵیان لەگەڵاکە، ئیتر هەموو هەموو چواردەورەکەی بێزارەکە. هەتا هەندێک کە زەو رەخنەیە لە ئێمە ئاگرێک ئێمە مەسەن پرۆژێ برارەکان مەبین بڕێوە لەگەڵ کۆمەڵێک لە ئایزانە باسی پێگانی سەرکردداکەین و پرۆژێک و کۆزان 90 کاتژمێرە و تاسە حوت گروپ دەرچووە و تاسە نزیکەی 235 کەسمان دەرچووە لەخوا بە زیابێ. هەندێکیان بەتوانانین بەڕاستی ینی خۆ بێ سەلاحەت قسەکەین، هەندێکیان زۆ زۆر بەتوانان، هەندێکیان زۆ زۆر خەمخۆرن. بەڵام هەندێکیان جۆرێک لە کەل عادەوەکو لە هەموو شوێنەکە هەیە، لە هەموو بەشێکە هەیە، جۆرێک لە ناتێگەیشتن نەحاڵی بوون هەڵە بەکارێنان. بە جوانتر بڵێن لە ڕۆ معریفەکەی و عیرفانەکە ئەوڵە ڕۆحی مۆزوعەکەی هەڵنەگرتووە، بەڵکو شکڵەکەی هەڵگرتووە. سەرکردایەتی ڕۆحی مۆزوعەکەی هەڵگری ناوێ شکڵەکە بەتەنی هەڵگری. شکڵ مهم مە جوانە بڵێت تۆ چۆن لە شکلی دەرەوە گرنگە ئێمە کۆمەڵێک شتێ ئەنجامی بین، بەڵام لەوە گرنگتری ئەمە ئەبێ ئاگامان لە ڕۆحێتی قزێکە بێ ماوە لەگەڵ بەشەراکەین، لەگەڵ ئینساناکە ئینسانەکان کۆمەڵێک پێداویستیان هەیە، کۆمەڵێک حەزیان هەیە، کۆمەڵێک هارەزویان هەیە، بیرکردنەوەیان هەیە، هەستیان هەیە، کرد ڕفتاریان هەیە. ئاگداری ئەم جۆرانە بین چۆن ماماڵێن لەگەڵاکەین. لە بەرامبەریش جاریوە گیرۆخۆی بەدەست کۆمەڵێک شوێنکەوتەوە کە شوێنکەوتەی جاریوە ناحاڵیە تێناگا فەقیرە، بیرکردنەوەکانی سادەیە، بیرکردنەکانی مناڵانەیە، یعنی بەڵێ بەشێکی زۆری کاری سەرکردەیە کە تێی بگێنە، بەڵام بەڕاستی سەرکرد دەژەوێت بە ئاگای لە شوێنکەوتەکانی بێبدان شوێنکەوتەیەکی نزیک لە خۆی نزیک کاتەوە. چکە بەڕاستی ئێمە لە ڕابردووە باجی ئەومان دا و زۆریش ینی هەندێک کەس وازانەکەم باس سەرکردایەتی ەکەم کەسە باسی ڕییسی وڵاتەکەم نەخێر سەرکردایەتی سێلی وڵی هەیە، هەندێک گەڵێن پێنج ئاستی هەیە، هەندێک گەڵێن سێ ئاستی هەیە. سەرکردایەتی خوارەوە هەیە، سەرکردایەتی ناوەڕاست هەیە، سەرکردایەتی سەرەوە هەیە، سەرکردایەتی سەرەوە کو سەرکردایەتی وڵات، سەرکردایەتی حیزبێک، سەرکردایەتی ڕێکخراویشی گەورە، سەرکردایەتی کۆمپانیایشی گەورە، ئەوەی کەسی یەکەم. سەرکردایەتی وەسەط ئەوانەیە بۆ نەگەر وەزارەت وەزیر سەرکردەی سەرەکی بێ مدیر عام، یعنی سەرکردەی نەوەسەتی پێوترێ لە خوار مدیر عامەوە پێ دەوترێ یاخود مەسوولی بەشێک وترێ سەرکردەیە بەزم سەرکردەیە ئەو بەشە کورتی قسان. من بۆ باسی ئەماکەم بۆ تەرکیزەکە مەسەر گەنج لەبەر بەڕاستی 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 بەبێ مجاامەلە، ینی داهات وەرە ئێمەمانان بیبێن بڕێەوە لە ئێستەوە بە ئیشکەین کاڵین داهاتوو عنی ئێستا بەبەسم ئێستا بە ئیش لەسەر خۆمان بکەین. ینی ئێمە بە پێی ئەزمونی کامانە لە کارکردن لە پرۆژێ برارەکان مەکە نزیکەی 4 ساڵە کارەکەین لەگەڵ گەنجانمانە، و ئێستا هەندێکیان پرۆژیان هەیە و متابعانەکەین و حەزەکەن متابعانکەین، یا خۆمان هەڵمان بژاردون ئیشمان لەگەڵا بکەن. هەندێکیان زۆر بتوانم بەڵە هەندێکیان بەڕاستی و بەشێک لە غرور و وەکو من ناوم ناوە، یعنی ناپێگەیشتوون هێشتا تەوانەوە بۆ سەرکردە ڕاستە بۆ شێنکەوتەکەش ڕاستە کەواتە ئەمە ئەمە مانایەوە نیە کە ئێمە واز لە پێگانی سەرکرد دەبێنی، نەخێر مانایەوە ئمە بەردەوامی لە پێگانی سەرکرد. ئەم تۆزە هەر شتە لە شوێنەکەوە هێنامەوە، ئەمێ ڕەتی کەمەوانێ و پێتان بڵێم ئێستا گرنگی پێگەیشتنی سەرکردە لە چیە. زۆرێک لە توێژینەوەکان ئێمە دایمان قسەی لەسەرەکەین بە ئەیخوێنینەوە بە دووادا چوونی بووکەین، یەکێک لەو شوێنانی کە هەیە پێوێتێ DDI. ئەم لە شوێنی تری شاباسم کردو، بەڵام هەندێک شت پێویستکە دووبارەکەین و بۆی لە زهنمانە لە مێشکمانە بچەسکێ. DDI باسی چییەکە؟ DDI باسی ئەوەکە ئەڵێ ئێمە چۆن بزانین سەرکردە پێگەیاندنەکەی گرنگە یا گرنگە، ئایا بەڕاهێنان، ئایا بە قسە، ئایا بە چ شێوازێک ئەم کارە بکەین. لە یەکێک لە بەحسەکانی DDI کە سەری کەند کاکەم تەرکیز کەنە سەر بەحسەکە، زیاد لە 2600 ڕێکخراوی جیانی تیا بەشدار بە 2600 دەستگا کاڵێن ڕێکخراوم بەسمە ڕێکخراوی کۆمەلگای مەدەنی نیە تەنیا شێ کۆمپانیا بێ، ینی دەستگا بەکار 2600 دەستگا تیا بەشدار بووە، دەستگای کۆمپانیای تیا بووە، کۆمەلگای مەدەنی تیا بووە، حکوومەتی یا بوومی تیا بووە. ئەوانەی کە مەسوولی HR-ن یاخود با بڵین بەڕێوبەری سەرچاوە مرۆیەکانیان پێوترێ لە کۆمپانیەکانە هەیە،
لە هەموو شوێنەکە ئەگەر گەورە بە پێویست کابێ 1897 کەسیان بریتی بوون لە مەسوولی سەرچاوە مرۆیەکان، واتە مەسوولی ئەو خەڵکەی کە لەوێن کاروباری ڕۆژانەیان لە مەعاش و لە تعین بوون و لە بەرزبوونەوە و لە ڕاهێنانیان، مەسوولی لەم بەحسە ئەمەندە کەس بەشدار بووە وەکو مەسوول. چەند قائید بەشدار بووە کۆی گشتی سەرکردەکان لە ئاستی باڵا و ناوەڕاست و خوار و 12423 سەرکردە بەشدار بووە. 74 لە 74 وڵاتە ئەم توێژینەوەی بڵاو کراوەتەوانێت. پێمان ئەڵێ چی نەتیجەکان؟ ئایا کۆمەڵێک نەتائیجمان پێدا، کۆمەڵێک شتمان پێدا؟ زۆر زۆر شت باسەکان. من یەکێک لەوانەی باسی ئەوکەم، ئایا گرنگە ئێمە سەرکردە بەڕاهێنان دروستکەین یاخودنا؟ ئایا گرنگە سەرکردە ئێمە بە محاضرە دروستکەین یاخودنا؟ ئەوە تا لە یەکێک لە هینەکانیانە، لە یەکێک لە داتاکانە. پێمان ئەڵێ ئەوانەی کە ڕاهێنانیان وەرگرتو، بەڵام ڕاهێنانێکی پڕ مواسەفات، ڕاهێنانێکی بەهێز، ڕاهێنانێکی بەتوانە و کەسانێک ڕاهێنان پێکردوون کە کردارییان کردووە، کە فعلیان هەیە، کە علمیشیان پێ. لێرە ئەمەوێ لە کەوانەیەەکە باسی کردار بکە. یعنی من جاجاد لە هەندێک لەسەر ڕاهێنران قسە ئەەکەم، مەبەسم شخصێک و دوان نییە، بەسم ئەو ڕاهێنرانن کە لەو سنفە من عیلاقم نییە کێیە. زانای علیە مەحموو گرنگگە ئەش کەسێک لە سنفە بێ هەڵەیە. بۆ نمونندێک ڕاهێنەر هەیە ئەو قسەی کیکە خۆی باڕی پێینی ڕۆحی مۆزعکە لەگرتو بە کورتی بە مختصری ئەو قسەیکی خۆیکە هەست هەل لە ژێنە هەر نازانێت چۆن جێبەجێیکە. باشە، باسی واکە کۆمپانیا چۆن بە ڕێواوی شش چوار کەسی بەڕێونە بوو، باسی واکە کاری گروپین چۆنەکەی نازانێت ئیداری دوو کەسکە، هەندێکیان هەندێکیان بەداخەوە، هەندێکیان باسی واکە چۆن دڵخۆشەبی لە ناو ماڵی خۆیان. من سەردانی ماڵیم کردووە لەگەڵیان ماومەتەوە، لەگەڵ یعنی لەگەڵ عیلەکەی تێکەڵاو بووم، هەموو عیلەکەی گلەیان لی هەیە. باسی وشقا چۆن دڵخۆشە بی و چۆن کەسێکی کاریگەرە بیت. یعنی ئەم دوو فاقیە ئیشکال، ئەم جۆرە مدەریبانە ناڵم، بەڵکو من ئەو ڕاهێنەرانە ئەڵێم، ئەو جۆرە کەسانە ئەڵێم کە عالم من علمیان پێەیە و عارفیشن عریفەرشیان پێەیە، لە شتەکەی خۆیانە علمیان پێەیە، زانستیان پێەیە و تێگەشتنی قوڵیان هەیە و پراکتیکیان کردو، کردارێکی باشیان کردو. ئەم سێشتە زۆر زۆر مهمە. ئەم سێشتە یعنی تۆ باسی سەرکردایەتی کە سەرکردایەتی فەنە، فەن علمە، بەڵام فەنیشە هونەرە. ببزانی چۆن ئەدایەکەی چکە ڕۆحیەتە، ڕۆحیەتەکە هونەرە، هونەر ڕۆحیەت شتەکانەکە، تۆ ڕۆحیەتەکە هونەرە. ببتوزانی ئەم ڕۆحیەتە چۆن چۆن بەکارێنی. بۆیە ئەڵێ لە سەتا هەشتا و یەکیان توانیان بە بۆنەی دەورات و وەرکشۆپەوە بەردەوام و مکەڕەر لەو بجۆرە مدەریبانی باسم کرد، توانیەوە لە سەرکردەیەکی باش پێ بگێنن. کەواتە دروستکردنی سەرکردەیەکی باش بە ڕێژەی لە 1781 بە بۆنەی ڕاهێنانەوە بەدەستیان هێناوە. کەواتە ڕاهێنان گرنگە. ئێمە زۆر گیرمان خواردە بدەست کۆمەڵێک شەریکاتەوە، وەکو ڕاهێنەر جاری وای پرسیارمان پێکەن. یعنی کاکەڵی کاکە ئەمە بە دەورە چاگە بێ، ئەمە بە دەورە چاک نابێ، جاری وای عکسەکەی کە تۆ پێڵێوەت بووکە. هەندێک شت هەیە بیرورایە بۆ باڵین دەورە چکە لە تۆ لە دەورای بیرورای کەسەکە هەوڵدەی بگۆری، وەکو محاضرەیەک نییە منە معلوماتی بەنێ لە دەورەیە دانیشین. دەبێتی من لە پرۆژێ برارەکانەوە زۆربیان بیرورایانە گۆڕێت سەبارەت بە شتەکان. هەندێکیان ناتوانین بیگۆڕین، بەدەست کەس نییە، یعنی نایە بیگۆڕین. دوجار ئینسانە بێ بیێ شتەکە بگۆڕین، جاتوانین بیگۆڕین. کەواتە گۆڕانکاری لە بیرورایە لە دەوراتە دروستە بێ. لە 1781یان ئەڵێن بە بۆنەی دەوراتەوە، لە 1773یان ئەڵێن بە بۆنەی دووبارە دەوراتی زۆر و توانیمانە کاریگەریەکی زۆر زۆر باش بەدەست بێین. ئەگەر چی ئاستی دەوراتەکانیشمان زۆر بەهێز نەبوو، دیقەت بە ئەگەر ئاسی دەوراتەکانیشان زۆر بەهێز نەبوو، بەڵام 1773یان توانیوانە سەرکردەیەکی کارا دروستکەن بە بۆنەی زۆر دەورەی پێدانەوە و متابەعکردنی و بەردەوام لەگەڵیانە بوون، بەردەوام بە دووادا چوریان بکوتن. هەندێکیان ئەڵێن بە بۆنەی ئەوی کە هاتوین پرۆژەیەکمان پێداوە لە 1768یان ئەڵێ توانیمانە سەرکردە دروستکەین بە بۆنەی پێدانی مەشروعێک و پرۆژێک. و ئێمە لە پرۆژەی برارەکانم لە دوای دەرچوون لە بەشی ئەلۆمنە کۆمەڵێک پرۆژەمان هەیە، یعنی وردەوردەکاران لەسەرەکەین پەلەمانی توانی ومانە هەندێکیان پرۆژیان بین، یاخود هەندێکیان خۆیان پرۆژانێ یەک پرسوڕا بێماکە متابعەکەی نەگەر پێی خۆش وەکیلی ئەو نی، بەڵام ئەگەر پێی خۆش مە لە خزمەت یابین و قسوریشمان لێ نەکردون. ئەمەش سەرکردە دووسەکە بۆ تۆ کاتێک کە پرۆژەیەکە بێ بەڕێوە، ئەبێ ئاگاو لە بیرۆکەکە بێ، ئاگاو لە کەسەکان بێ، ئاگاو لە ئەوە بێ پارەی بۆ پێیاکەی، ئاگاو لەوە بێ ئیدارەیەکی ئەم خەڵکانە لە یەکتر عاجز نەبن، ئەم دڵی ناسکە، ئەم تووڕەیە، ئەم زوو هەڵەچێ، ئەم تااقەتی نیە، ئەم سار دەبێتەوە، ئەم بیرۆکەی زۆرە، ئەم قسە زۆرەکە، ئەم هەموو شخصەوە لەگەڵ لەیشکردنا. تۆ بزانانی چۆن متابعیانەکەی کەواتە ئەمە خاڵێکی گرنگە کە بە پرۆژەش توانێ. هەندێک چاڵێن کاکە بەس بە دەوراتی ئۆنلاین لە 1743یان ئەڵێن بەس بە خولی ئۆنلاین، ئەو خولانەی کە ئۆنلاین تەسجیل کراوە و ئەدرێ بە کەسەکان، ئەڵێن لە 1743 توانیمانە سەرکردەی باش دروستکەین بۆ شەریکاتەکانمان، بۆ دەستگاکانمان،
کۆی گشتی ئەم توێژینەوە من ئەمەوە بڵێن. سەرکردا ئەتوانین دروستکەین بەڵێ. ئیتر واش لەوانە بێن کاڵێن ناتوانین، بەڵام کاتێک ئەتوانین نشێ دروستکەین ینی پێی بگەین نەبێ خۆی بیوێت کلیلەکەت خۆی سلسەکە لێ باو بێتە ناوژن هزار کەس هەیە هاتووە شتیشی خۆنەوەی نابێ هیچش. باش. ئەی دک توێژانەسە زاریمان ئەتوانین دروست دروستی کەین بەڕاهێنن. ئەی باشە پێمان بڵێ بۆ گرنگگە گەنجێک سەرکردایەتی بکاتێت بگرێتە دەست. بۆ گرنگە. لەبەر کۆمەڵی خاڵ گرنگە سەرکردایەتی بگرێتە دەست گنجان. یەکەم لە سەدەی 21 سەدەیەکی پڕ لە زانیاری و خێرا لە زانیاری و سەدەیەکی پڕ لە جووڵەی سەیر و سەمەرە پێویستی بە تێگەیشتنی و زروفەکە و وەزعەکە هەیە، یعنی ئەم حاڵە هەیە کە تایایی لەبەر پتەوەی کە ئەم تێگەیشتنە گەنجانی ئەم سەردەمە ئەتوانن کلەی تێبگەن لەبەرەوەی خۆیان لە ناوی ئاژین کابرایە کە حتەمەنی 70 ساڵە قورستتر لەوانەیە ئەگەر ئیشی نەکردبێ لەی تێبگا بۆیە گەنجان ئەتوانن ئاسانتر لەی تێبگەن بەرەوەی لەسەر تەمی تەکنەلۆجییان لە سەردەمی بەرەو پێشتوونی تەکنۆلۆجییان بۆیە ئەتوانن لە تەکنۆلۆجییا و لە زمانی تەکنۆلۆجییا تێبگەن بۆیە ئاسانترە بۆیان کە بتوانن سەرکردایەتی ئەم فترەی قەرنی 21 سەدەی 21 بگرنە دەست کەواتامە خاڵی یەکەم لە بڕووی لەم واقعەت تێئگەن ئاسانتر تێئگەن دوو لە بەرەوەی گەنج نەشتوانای زۆرترە توانای زەهنی خێرایە و توانای جەستەشی زۆر زۆر باشە باشە و لە هەمان کاتدا یەک دنیایەک شت لەبەردەستە لە زانیاری لە معریفە توانین بەدەستی بێنین و خبرش ئەتوانین بەدەست بێنین لە بەر زۆری ئەو ڕێکخراوە جیهانیانەی ئەو دەستگایانەی کە هەن لە بوارە جیاجەکانی سەرکردایەتی یاکەواتەمە خاڵی دووەم لە بەرەوەی ئەو شتانە زۆرن بۆ سەرکردە ئەتوانین بۆیە گرنگگە گەنجی سەرکردوستین خاڵی سێن بەنسبەت تۆی ئێمەی کوردەوە ئێمە دایمەن گلەییمان لە سەرکردە کالمانێ ئێمە ئەگەر ئێستا ئەم سەرکردانەی کە گلەییمان لیانە بڕۆن ئەی باشە ئێستا پرسیارەکە وێ ئایا حاضرن حاضرین ئێمە بتوانین سەرکردایەتی بگیرە دەست ئەمە پرسیارە من جواب نادەمەوە من پرسیارە من جواب نادەمەوە من ئەزانم حاضرین یا حاضرنی ڕای خۆشم هەیە لەسری ئەم مانای ئەوە نییە ئینسانێک مرۆڤ کە بە شتێک ڕازی نییە من دایم ئەم قسەیاکە میچێک بۆ می وای وای ئەڵم کاک ئەتوانی بیگۆڕی ئەڵێنە ئەڵم دەی بێدەم بە ئیتر هەم ڕۆژەمەیە بڵی خەتای فلان کەس خەت ئەمە هیچ چارەسەری مۆزوعەکە ناکە یەک چارەسەری هەیە لە ڕووی دەروونیەکەی ئەوەیە کە تۆ تۆزێک لەو ناڕەحەتی خۆت دەرەبڕی و بێزارێکی خۆت دەرەبڕیەوەی ژنە هیچ چارەسەری شکمان نەکردوین چارەسەری مۆزوعەکەمان نەکردووە لەبری ئەوە بیکەن بە یاسامن لە ژیانی خۆمان زۆر زۆرەمان کردو گەنجانی عزیز ئێستا شیکەم هەر شتێک خەمم پێبا هەر شتێک ماندووم بکە هەر شتێک دڵم ئازار بە هەر کەسێک هەر پرۆژەیەک هەر شوێنێک ئەگەر پێم بکرێت جوابی دەمەوە بەڵام لەو دەقێنە پرۆژەیەکی بۆ دروستەکە لەگەڵ کۆمەڵی گەنجی ئازیزە خەریکیێ بم ئەچینە سەر پێ ئەیخینە سەر پێ ئەیکەین بە پرۆژە ئەیدەمە دەزێکی ئیدارێکە من ئاها وەڵامی شتەکانە دەمەوە چونکە بە پەرچەکردار هەمیشە ناتوانین شکین بەڵێ جاری وایە پەرچەکردار زەروورە کاتێک کە یشێکی نامعقوڵەیە تۆ مەجبووری سەر ڕەت بیتەوە بەڵام تۆ ئەبێگرێتەوێ بۆ شتانی کە درێژخایەنە نەتەوێت کاریگەریکی قوڵت هەبێ ئەبێ پرۆژەی بۆ دروستکەی ئەبێ کاری بۆ دروستکەی پرۆژە دروستکردنیش تارە نییە ینی من لە ڤیدۆیشکە لە ئۆیکەلچی لە کۆرۆنا فێرمینەگەستێتتان کردبێت لە یوتیوبیشەیە یەک تنیا سەرچاوان بڵاو کردەوە چەندین کەسی ژەیە زۆرترین سەرچاوی بڵاو کردەوە بۆی تۆ فێربی چۆن پرۆژەکەی چۆن پرۆژەیان نووسی کەواتە بیکەن بە یاسا ئەتوانین ئێمە بۆ خاڵی سێم بۆیە پێستوان بە گەنجی سەر کووردە لەبەرەوەی ئێمە لە ژیانی خۆمان ڕازی نەمان هێ ژیانمان باشتر کەین سەرکردایەتی برتینی لە دانیشتن و ئەمرکردن و نانخواردنی خۆش و خەوی خۆش و ئەمە پێی ئەمە سەرکردەی باش نییە سەرکردەی باش بلار شوێنێکابێ خەمخۆرە بۆ چواردەورەکەی کە لەگەڵ یاتی خەمخۆرە بۆ پەیامی کە ئێوێ پێی بگە و خەمخۆرە بۆ ئەو گروپەی ئەو شوێنێک کە لەگەڵ یاتی لە وڵاتەکەی خۆیاتی سەرکردە قەت ناڵە من بۆ چی بکەم بۆیە پێویست ناکە هەمووتان ببنە سەرکردە پێویست ناکە هەمووی سەرکردە بێ مشکلەکەمان ئەوەی هەمووی خۆی بە سەرکردا زانێ بەڵام کاری سەرکردایەتی نازانێت چێت نازانێت ڕۆڵی سەرکردایەتی چیە یعنی ببوورێنە قسەیەکەم لەگەڵ زۆر زۆر گەنجایشم کردووە یعنی لە دا ئەمە لە دڵ مۆ قسەیەکەم لەگەڵ زۆر زۆر گەنجایشم کردووە خۆی بە فەیلسوفی سەردەمی زەمانە نەگۆڕێتەوە خۆی بە بەهێزترین سەرکردەی جیهان نەگۆڕیێتەوە ئەمە خەیاڵ و وەهمە تاقیکردنەوەیکی بەسییت من عادەتەوەی وا وا قسەم لەگەڵا بکە وا مامەڵم لەگەڵاکە سەری خۆم لەگەڵا نایشم یەک مەشوعێن بەتەنەیە مەگەری شەکەی لەگەڵ من ئەوە مەشوعم بۆ بکە یەک مەشوعێن بەتەنەیە کە مەشوعێکی وەسادی یعنی قرسە تا بزانم پێیەکریا پێی ناکرێ
کاتێک کە ئینسانێک هەستی کرد هەموو شتێکگەزانێ ئانجا ئالوتی بەرز بوو ترەوە بێدەسی لێ شوی چونکە ناتوانانی چاچکەیتەوە ینی من نستەش چەند کەسێک کەیە ینی بەداخەوە بەداخەوە گەنجی باشن زۆر بتوانن بەس ئیتر تەحلوتی بەرزیەکەی گەشتە ئاسمان تێگەشتی کە قسەی لەگەڵاکە هەر لێ من و من وام کرد و ئێبا بە هەر خۆت نین پەنجا کەسێ لەگەڵایە قابل ئێستا پرۆژێ برارەکانم زانە دروستی کردن بەڵێ زانە خۆکاری سەرشی دروستکردنی پرۆژێ برارەکانم بۆ بەڵام یەک دنیا گەنجی یارمەتیان ناوخۆ بەتەنیا پێی ناکرێت ئایا جنابەت بەتەنیا هایتە سەرم سەویە نەخر یەک دایکت باو کرد خێزانەکەت ئەنی هەمووی ماندوو بووە هەر بۆ مناسبێت شۆکە منم شۆ لایفتان لەگەڵا ئاکەم خەریب و لایڤەکە دوا خەین لەبەرەوە ەم حەمدو لاخوای گەورە نعمەتێکی گەورەی پێبەخشیوین بریتە لەوەی کە مناڵێکی زانی پێبەخشیوین کوڕە دوعای خێری بۆ بکەن انشاءالله تەمەنی پڕبەرەکەت بێ پڕخێر بێ و ئینشاءالله ببێت تەمای خێر بۆ خۆی و بۆ عیلەکەی و بۆ وڵاتەکەی و بۆ مرۆڤایەتیش دوعای خێری بۆ بکەن بەڵام لەبەر گرنگی بابەتەکە و ئیزنم لە ماڵەوە وەرگرتووە الحەمدوللا زروفەکە باشە شکر وتم باڵای ڤەکە نەفەوتە لە خزمەتی عزیزانە بم هیوادارم لە دوعای خێر بێبەشینەکەن کەواتە لەبەر خاڵی سێمووتمان بۆی ئەمانوێ گەنجی سەرکردە دروستکەین لەبەرم زروف ئاها چا بکرێ خاڵی چوارەم پێویستمان بە بۆ ئەوەیە گەنجی سەرکردە دروستکەین بۆ گرنگە پێی بگەێنین بۆ ئەوەی لەو شاڵاوی بەرەو پێشوونی گیان دوانەکەوین لەو شاڵاوە گەورەی کە لەبەرەو پێشوونی گیانە هەیە کە من چەند جارێ وتومەتوێڵێمەوە سەردەمی تەکنۆلۆژای زانیاریە سەردەمی تەکنۆلۆژای زانیاریە سەردەمی زیرەشی دروست دەستکردە سەردەمی نیورۆساینسە نیورۆساینس زانستەکانی دەماخە سەردەمی ئەم شتانەیە بەڵام ئێمە چ گەنجێکی سەرکردەمانەیە دروستی کەین ئەمە خودی خۆی بۆ خۆی پێویستی بە وەڵامە خودی خۆی پێویستی وەڵام ئای ئێمە چ گەنجێکی سەرکردەمان ئەوێ دروستی کەین ئێمە کۆمەڵێکی معیار یاخود کۆمەڵێک پێوەر هەیە پێویستەکە ئێمە بۆ گەنجی سەرکردە بەکاری بێنین یەکەم شت یەکەم پێوە کە ئێمە لە یەکێک لە پرۆژەکانمان ێستا ئیشی لەسەرەکەی لەگەڵ بەرز و تۆپارە سوۆدان و کۆمەڵێک گەنجی ئازیزی ئەم کوردەی خۆمان و بریتە لەوەی کە چۆن دەستگایەکی پێگانی سەرکردە دروستکەین پرۆژەکە ناوی ڕووادە ئێستا خەریکین بە ئەلکترۆنییکین خەریشین ئەوەی کە یامانەتە کۆمەڵێک کەسی ئەوەی کە لە وبسایت دیڤلۆپەرێکی باشن خەریکن بۆمان چاوەکەن خی گەورە یارمەتیمان بە کۆمەڵێک پێوەرمانداناەوە پێوەری یەکەم ئەبێ یەکەم گەنجە سەرکردەی کە ئەمانەوێ بەڕاستی گەنجێشی سەرکردەی لە ئیمان و باوەڕیەوە ئیشەکە بکە ئیمانی و باوەڕی هەبێ بۆ ئیشەی کە ئیکا یەک دوو باوەڕی بخوا بێ کاکە باشە ئێمە ناڵێین ئێمە ناڵێین بە یعنی مەلاێ ئەمە ڕێمێ ئەڵین کاکە با دیندار بێ با مسلمان بێ با لەخوا ترس بێ باشە بە لەخوا ترسێک هە لەخوا ترسای تشکی لەمان هەلەبێ کەواتە خاڵێکی گرنگ لە باوەڕی بۆ قزیە بێ کە ئیشی بۆ ئەکا ئەو قزی تۆ بۆ نمونە یەکێک یە پرۆژەی فکریمان بۆ بابڕێ یەکێک پرۆژەی زمانمان بۆ وابڕێ زمانی کوردی پەرەی پێدا یەکێک پرۆژەی پرۆژەکانی خزمەت گوزاری بڕێەوە یەکێک پرۆژەی ئافرەتیمان بۆ بەر هەر کەسێکگە دا بڕێ هەر شوێنێکەکان خۆ نەموتو بۆ ئێمەڵین ئەی با بڕێەوە بۆ کورد بۆ وڵاتەکەی با باوەڕی بە قزەکەی بێ نەک ئەم شتم زۆر بینیوە لە گەنجاو کەفو کوڵی هەیە دوای دوو ڕشتار گوت با ئەوە بکەین و با ئەوە بکەین و با ئەوە بکەین و با وا کردمانەی دوایەوە What is the next دوای ئەوە چی ئەم پرسیارە دائمە لە هەموو پرۆژەیەەکە بە لە خۆتی بکەیت دوای ئەوە چی ئەگەدار بە کەواتە باوەڕی دروستی هەبێ بەو ئیشەی کیکا باوەڕشی بۆ بخوای گەورە یارمەتیەدا و نیەتێکی باشی هەبێ خاڵی دووهەم کاکە ئینسان بێ عاتیفە عاتیفە لەگەڵ چواردۆرەکەی لەگەڵ خودی خۆی لەگەڵ خێزانەکەی نابێ گەنجێک بێ هەموو ژیانی خۆی ئیهمال کردووە بەس یەک قسەمان بووەکە نابێتەوە نابێت هەرچی خێزانەکەیەتی لێ ناڕازیە بەس یەک قسەمان بووکە یەت پرۆژەمان بۆ بەڕێەوە بۆ نابێ لەبەر ئەوەی باڵانسەکە تێگەچێ ژیان خۆی باڵانسە خۆی خۆی هاوسەنگیە تۆ بێ ئاگای ئاگا ئاگا و لەو هاوسەنگیە بێ ئەو هاوسەنگیە زۆر زۆر مهمە ئەم هاوسەنگیە نابێ بێڵین تێکچێ کەواتە مەوزوعەکە ئەوەیە کە ئەڵێن پەیوەندیەشی سۆزدارانی واتە عاتیفەی خۆی بپارێزی ئاگای لێ بێ خاڵی سێم ذهنیەن واتە لە ڕووی بیرکردنەوە تەرکیزی هەبێ لەسەر ئەو شتێکی کە ئا لێرە یەک تۆزە بێت زیاتر تێبینی بم یعنی گەنجێک هەیە هاتوو ئێوێ سی پرۆژە لێ کاتەبکە یا سێ پرۆژە لێ کاتەبکە ی ناکرێ تۆ ئەتەوێ بزنزێکی زۆر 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 گەورە بخەیتە سەر پێ و ئەشتەوێ پرۆژێک تێ بخوێندنەوە بخەیتە سەر پێ و ئەشتەوێ پرۆژەی نازانم تەندروستی بڵام کاکەگیان
چون چۆنی ئیکی نه تەرکیز کە لەسەر بوارێکی خۆت یا بەهێز بە بوارەکانی تریش شەر نییە خۆم بیکەم. ئێستا باوەڕتان هەبێ من زۆر پرۆژه هەیە کە ئەمانەیە بیکەین لە بەشی پرۆژه برارەکان لە بەرشی دەرچوان ئەمانەیە بیکەین کە ئەبینم هەیە ئەلم نامانەیە بیکەین بۆ نمونە نمونەیەکی زۆر سادە ئێستا لە بەردەستا هەیە بۆ نێمەیەکێک لە پرۆژەکانمانەوەی پرۆژی توژینەوە دروستکە ئەلحەم لە جارێ یەک دوو دەستگاهان بۆ نوێکێک لەوانەکەی ساین هەیە ئێتە بۆ ئێمە خۆمان ئازێت بین ئەوانە خەڵکی باش و ڕێکپێک و زاناشن لە بوارەکە پرۆژەی کەلەپوری کوردی ئێ لە خوا بە زیابێ دەستنووس و نووسین و کوردی و ئەمانە ئەلحەمدلا پرۆژەی ژین هەیە ژین هەیە مامۆسا ساڵح بەڕێوەیە بە ئیکاتەیتر بۆ ئێمە خۆمان ئازێت بین مادەم ئەو هەیە ها ئێمە یین هاوکاری بین شتەکانی بۆ بڵاوەکەینەوە کتێبەکانی بە خەڵگە ناسیێنین خۆیان بە خەڵگە ناسیێنین ئەگەر من پێم ناکرێ با هاوکار بین ئەم کێشێمان لە ناو تاکی کووردا زۆر زۆرە هەر خۆم ئێمە هۆکاری کەوتنی مننشینەکانمان زۆربەیە گەڕێتە بۆ ئەم کێشەیە ئەمەیەکێکە لە کێشەکان ئەم وشتێتی بەس خۆی بێ دان بەویترانێ ئێستەش لایەزال وایە ئەم لا دان بەو لالانێنێ ئەم بەردان بەو بەرنانێ هەتا کەی هەتا کەی تااقەتمان نەچوو بێزار نەبووین ماندوو نەبووین شەکەت نەبووین یعنی ئەمە ناخۆشە بەڕاستی مادەم پرۆژەیەک هەیە یارمەتی بە منجاری وای پرۆژەیەکە بینم چوار پێنج کەس خەریکین یەکسەر بە چەند کرایتریایەك بە چەند پێوەرێک یەکسەر دەزانم دوای دوو ڕۆشتر فەشەلێن یەکسەر پیانە لەم لەم کاکە ئەو پرۆژێ فەشەلێن هەڵم بە چی ئایزانانی لەم کاکە یەک دووسێ بۆرم لە پلانی نییە نازانێ هەنگاوی دووەم چییە باشە سەرکردایەتێکی بەهێزی نیە و سەرکردایەتی بەهێز دروست ناکە چکە سەرکردە مهمە بۆ بەرەو پێشتوونی کارەکان باشە ئەمانە گرفتن ئەمانە گرفتنمانەوە نیە ئەمە و گرفتانمان نیە مەشەمانە بە زێمانزانین هەمانە کێشەکە لەوای هەندێک ئەمزانین هەمان و ئیشێکن چاچکە بەڵام کێشەکە لەوای هەندێک کەس نەزانە هەیەی نەهێشیوە چاشی بکە باشە وخۆشی بە ڕزگارکەری هەموو نەتەوەی کورد و هەموو مرۆڤەتی زانانی ئەمە ئەم ڕاستی ئەمە کوتوۆرێکی دەرنێک تحلیلی بۆ قییلانی هەندێک گرفتی بیرکردنەوەی هەبێ نەک نەخۆشی هەندێک گرفتی بیرکردنەوەی هەبێ پێویست ناکە ئێستا باسی بکەین کاتە خاڵی سێم ئەو گەنجی کامانە دروستی کەین بریتلەوەی گەنجێک بێت تەرکیزیکی باشی هەبێت بۆ کارانەیکی ئێوێ وە بەڕاستی بیری بیرێکی دروست بێ بیرێکی ڕات جوان بێ ڕقی لە هەرچی عەرە هەیە تورکی خۆش ناوێ کوردەکە خەڵکی فلان شوێنی حەز لێ نیە حەز ناکە بیبینێ ئەی لەوە ئای لەم سەرکردەیە ئێوە ژیانی خەڵک ڕزگارکە لە هەر بوارێ کابێ نە فلان ڕق لەبێ نە فلان خۆش بێ لەسەر ئەساسی شت ئەبێ مامەڵە بکەین جارێ تۆ چواردەورە دراوە ببوونێ بە سێ چوار زمانی سێ چوار زمان و نەتەوە کە خراپ و باشیان تایە سەرکردەکانیان زوڵمت لێ ناکەن هەمیان خۆمانی نازانی مامەڵیان لەگەڵا بکەین و زوڵمان لیەکەن خۆمان نازانی مامەڵ بکەین تۆ بە فارس و بە عەرەب و بە تورک جەورە درایی لەسەر ئیشتەوە ئەرمەنە باشە ئەم لاشتشۆ هەر عەشرەتی فارسەکان و ئەفغانستان ومانێ تۆ ئەبێ لیان تێبگەی بێ مامەڵیان لەگەڵ زانی چۆن چۆن وایان لێبکە وایان لێبکەی زهێرشت نەکەن لەسەر کەواتە ئەمە لەسەر ئاستی باڵ لەسەر ئاستی تاگەش ئای نەشتۆ بۆ ڕق لە فلان کەسە بە بێسە کەواتە ئەبێ بیرێکی دروستی هەبێ بۆ ئەمە ژێمە حالیان دوو پرۆژە بڕێکاوێ پرۆژیشیان بریتێلەوەی کە ئەو شتانی کە پێویستکا بیخوێن ئەو دوراتانی پێویستکا ببینین ئەو حاضرات و سیمیانانی پێویستکا ببینین ئەو حاضرم کردو من الحەمدلله ئیدەمە کۆمەڵێک مامەسا بەسری بچنەوە زۆر ئاسانیشم کردووە زۆربەیان لە جدۆلا دروست کراوە جدۆلەکە بەسکە ئەگەر حاضرە دەورە وێبسایت هەبێ کلیکی لەسەرەکەی کلیکی لەسەرەکەی کسە بۆقات فەر وێبسایتی کاتەوە ینی بەس پێتەڵێنەوە پارەکە بەس بیخۆ ستەکە ئاسانە بە زەمە تاو بوو لە سا هەفتایم تاو کرد بەس بێ جوانکاری وشتیمەوە نازانم کەی تاهاەکە نە جوانکاری شتە پرۆژش کەش زر سازیە بۆ نمونە کە کۆمەڵێک دەوراتە لەسەر هەزر کەواتە ئەمە خاڵی سێم لە بوو ئەم گەنجە سەرکردێمانێ وتمان دانەیەک ئیمانێکی بەهێزی هەبێ بە خۆی و بەکارەکەی و بەخواکەی دوو ئاتیفە و سۆزێکی باش سێ تەرکیزێکی باش و زێنیە بێ چوارەم بەڕاستی چالاک بێ یعنی تەمەڵ نەبێ دایمەن تەمەڵیات گرتبێتی کاڵین تەمەڵ نەبێ تەمەڵی جستە و چەمەڵی فکری شەڵێ تااقەتی نیە بجوڵێ تااقەتی نیە بخوێنێتەوە ئەلێ مامۆستا ئەلێ کاک فلان کە زۆشتە چۆن نەکرێ تۆش جوابەکەت بۆ نووسیوەڵێ یەک لاە تۆ پێم بڵە چۆن نەکرێ ئی باشە تۆ تااقەت نییە کلیک بکەی سیمۆر پێی سیمۆڕ یعنی زیاتر خوێنەرەوە ئای هاوار ینی چۆن ئەتەوێ بەم سورعتە هەموو شتەکان بەدەست بێنی و بیتە تۆپ نابی بە تۆ ئەوانەی ئەبنە تۆپ ئەوانەن لەگەڵ نەفسی خوانە زۆر ماندوون خزمەت یەکەن هەندێ جار
خلق که معنا نبینه لیه و ماندون و بطاقه دینه و علا قربان جان زور جو معنا هیه لبو و لبروی دائما لخود دروس کردنه اش بخشین دوست دائما لخود دروس کردنه دائما لفربونی شه حالا من اصلا و روژه خوش حالم که زورترین سردان و زورترین محاضره و زورترین خلنه هم کلو يعني يا زورترين خلق رايج المواد بو چونك روجا زورترين چالاكي ما بو خدمت ما خلق كردو بكرتي ومختصر بينجم مساهم حياتيا يعني شتيكي زياده كي هبه بو سر زوي بو مروياتي يعني شتيك با بو سر زوي يعني خدمتي بكا كسي كي احتيادي نبي كزن زاني بو هي او اصلا شي اي شي كاتا اما ام گنجم معنی که ام پنج مواصفات سرکی که بو ام پنج مواصفات سرکی چه دوست کن دیس من به سلسله اگل خن نو بدو داش جا دو تور کاتی خوی کسر کده شان درو سفر نه خن نو هو نه دوره هو اخر کاتی خوی بس اقاب جیان زو زور ساده بو باشا اوش جار اینترنت نه باشا اگر بس سالی نو کام کن خالی دو هم زانستی سالی نو تکان لگل زانستی ام دقیق اتوانیم بلین اتوانم بلم تقريبي لواني بيز برابر بو بيتوا بيز برابر بو بيتوا هر لسا هل زانستي درونيا هل زانستي درونيا بو دروس كم بود باس كم زور ترين درمان لو فتره يادو زرات اللي صالي نوت هتا استك نزيك سي سالات زور ترين درماني دروني من دو زرات باشا دان پدانان بو زور ترين تستكان من نكرا زور ترين چاره سر اينو دو زرات واني كه اگر او سي سالة براورد كين بسالي 1851 و دو كريبلين دسي بيك دو لقل جماعت که اینتر شنایدر و چوچه هر لزانسی در میان لیو 1850 بگری حتی و 1990 که کاتا 150 سال 160 سال 150 سال بس او فقره دهنانکانیان برانبر او فقره که استاه است دهنانکانیان دو بسی برابری اوه بس او فقره اینتر یعنی 150 سال برانبر بسی سال ام سی سال سی چوار اونده او زیک دو و نسریعی شایه اگه دار بند بویا پیویست من با واحی ایم گنجان خومنی با آماده بکن خومنی با درست کن با امش پیویست من با چی و چی هیا اما اشتشی گرنگا که اما اگه داری بیم یک دقت خوا اوی پرسیاری هی پرسیارکی بنیره پرسیارکانم با نیره جماعت انشاءالله باش اسم زنی من گرنگا و زنی معنی به گنجه که چون درست به باشه چون درستی که چون درستی که این خال یکم سرکدایتی کاره نظریات نیه یعنی ما نیونه مخنه رو نبخینی تو بس سرکدایتی نیو خوی بخویتی کاره کار باشه ابه کار بکی باش بو او ببیت سرکدایشی باش و فعلا سرکدایی ابه یکم جار بته ببیت سرکدایی باش دكتور اما بمسار كده نا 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 بدم نا ام دماخي خوتي بو خي تقر وضلشتي بو حاضر كي تحملي رقاكا كي رقاكا برا العزيت برا العزار برا العشكنجة برا اللويك اقصى خالق بيتالي برا اللكوتن برا لنبوني مادي لنبوني جاري ومعرفي لنبوني كسك والله جاري واهي والله ببي مجاملة دوسط وبنجانا سيسطنا خو علمه ان شاء الله اوي كيلم بالضبط سيصطنا اقرا الموبايل كما يكسم دسناك يا جاري وابو ايشك معناي اونيه او معناي بتوانا لا بتوانا نشتي ترى بس بو هندك ايش كبوسي بسر كرديك حاضره حاضر بيتي ددستي دسناك بكرتي سر كدي حاضر انج كاتي خوي كسيغه وبيتر بنا بنا وستايا الزور ايشي بوكرا يعني وستای کاشی نبود بتن یا وستای کاشی بود لبغیه که گچکاریه که همش تیشه جوانش با مصطلحه که الله این کسی که حاضر یعنی او که او بنای حاضر بیه بس اون ده پیبلی که اکر ایشکت که او که بپی قیاده سر که بپی جوری سر که دایتی سیچویشنال لیدرشپ که من او تاریکش مثلا بلاو کردو لسایتی ترین اکادی میتوان بیخن و یا لپیجی خوم دام ناو زنست سر که دایتی چون مامال لگل قیرانکان اکا لیا باسم کردو یک یک معنی که بزنه چون اکری و حماسی شیه به وی شکه و حزی شیه به وی شکه او دوسته اش دوسته زور که مجاری وای بو چون که گنجکان آمدن هبن گنج برزکان
ئامادەکاری بۆ ئەمە کۆمەڵیشتی و یەکەمیان پێویستی بەوە هەیە تۆ لانی کەم دەورەیە ببینی چکە بەحسەکان زۆر ڕوونە لەبێ دەورات ببینی بەست و خخوایە زان لای کێ دەورابینن بە چۆنێک دەورابینن ئەگەر لەسەر ئاستی عالمەتانە من پێتان ئەڵێم لا کێ دەورە ببینن بۆ نمونە ئەگەر لەس لەسەر ئاستی عالم جۆن ماکسوێڵ ژێکە لەوانەی کە زۆر باشە بۆی دەوراتی دابینی بەڵام یەک دەورەنا چەند دەورێک نەک محاوڕێک چەند دەورێکی باش لابینە عقل شت کتێبەکانی بخێنەرەوە باش شیکە لەوانەیە کە بۆ بواری سەرکردایەتی باشە کتێبەکانی لا بددە من هو عرب ئەلا بیخیتوانێ بریتێ لە پیتەر تەکەر پیتەر تەکەر یەک دق ئێستا ئەمە پیتەر تەکەر درەکەر پیتە درەکەر تەکەریشمانێ ئەمە پیتە درەکەر بۆ منە ساڵە مەێنەجین ئەتابلن تایم چۆن سەرکردایەتی ئەەکەی یا ئیدارە بەڕێبرنەکەی لە کاتێکی تربلنت ینی نەخوازراوە بۆ نمونە درەکەر هەر کەسێک ناوی درەکەی پیتر درەکەری تیابوو کتێبەکەی بکڕەبی خەنەرەوە و پرسیار مەکە یەکێک لەو ئەشتانە مەەجین چالنجین فۆ د 21 سنتری ئەو ئەوشی شکێ بە لە سەدەی بستەکە ئەو کێبەرکیانی ئەو کێبەرکیانی یەتە بەردەم کەسی سەرکردە چێ باسیەکە کەواتە درەکەی کێکەلەوانی کتێبەکانی ئەبێ خوێنرێتەوە گەنجێکی تر کە بەڕاستی بەتوانایە سیمون سینیکا سیمون سینیکا مترجمه کرا به عربی به انگلیسی هه ما سیمون سینیکا زو کتابی هه که گفت که معنی start with why در لراه هه start with why کتابی چکی هه the leader is its last leaders it last سرکد آخر که زخوا اوش کسی شکی که لبواری سرکد آتیا که تو تاین زو اسفاده لبکی ایش شکی لو کتابانی که تو تاین زو اسفاده لبکی بریتی لهارفارد هارفارد بزنس ريفيو كمجموعه سلسله هي ناينا اون فلانش ما بعرف يوي من مثلا اون مانجمنت اون استراتيجي اما كثير كان يعني هارفارد دوراتي اونلاين شيء تواني بيه اما انا لبوادي سركدات يا طبعا خلص كل شيء هيك لو انا جون ادير ايش شكلته كان جون ادير اللي راح جون ادير ايش شكله اني كتو تواني زور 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 باش لقال يا استفاده بك جون ادير جونادر تا عکتبی زور زور جونادر کبرای کی بریتانیا و عالم کلا عالم کانی بایس فکر کرد که وقتا اما انا دورات یعنی لاخونی با آنلاین با آفلاین سفر که این مشکل طبعا پیتر درکر مردو او هیچ استیون کافی عین شده یوز مردو جونادر ما و تاسو ابزم به زور پیره اچن من دوره کم لا اخرن دن لای طلب کان جونادر نگله لای خوی نگشت من خوی باش لا عربه لغيري دكتور طارق سويدان يعني است حاليا من كسي شك نابم هي مؤسسات ري بس كسي شنا كان بو قول يو بو باشه ايش اكاديمي اعدادي قادي هي تواني سرداني كي لا تواني بو اونلاين دورات هي بيخن ان جا استك امانه الله دكتور اخر فارماني اي باشا بياني ما تشو فاري بو كرو ورده ورده فاري بو كرو عندي شان مفاره ان كان كان شان بفلي محاضره محاضره اليوتيوب دايري جوي لي جاري اخوتي وحاضر کاتە ئەمە لەسەر ئاستی لەسەر ئاستی کوردستانی ژەوت پرۆژی برارەکانمی چکلۆ پرۆژانەی کە بەڕاستی جێی فەخری ئەمەی و من زۆر زۆر بە شدت یعنی زۆر زۆر بە تندی و بە قوڵی داواکەم بەشدار بن ئەم ساڵ ئەمانەوەی زۆربەی کوردستان بتوانێت بەشدار بێ و گەسپۆنسەرێکی باشمان دەستکەوێت لە دهۆکیش و لە هەولێریش و لە ڕاپە لە هەدرانی و لە هەموو شارەکان باکەس نەڵێت خوا شاری منە لە بێت هەموو شار شۆشەکانە ئەو گەنجانەی کە ئەیانەوەی بێن تەڕان بە فلتەرا دێن چکە هەموو کەسێک ناتوانێت بێتە ناو ئەو سلکە گەورەیەوە ئەیڵێمەوە پێگانی سەرکردە مەعملی سەمون نییە تۆ هەویرەکەی تێکی لەو سەر سەمون بێتە دەرەوە ئێمە خامەکەیت شتەکانی پێ ئەڵێین تەطبیقاتەکەیشی پێ ئەڵێین چۆنەیکە جاریوا پرۆژێک شێدەێنێ بە زەگەر خۆینەیکە قوتەلبێ گویا مەلوماتەکەی پێ وچتێن جان جواب نادرێت چی لێ مەعملی سەمون نییە پرۆسەی سەرکردایەتی کارە ئەبێ کار بکەیت ئەگینە زانیاریەکان لەبیرتە چێتەوە زانیاریەکان زەرورن بۆی پێ دەڵێن یەک دوو سێ گەر کێشەیەک ڕوویدا من دایماڵێم هەندێک زانیاریان پێدەین لە دەورات هاڵین کاکە ئێستا ناتێ بەس ڕۆژێک کە کێشەت بۆ دروست بوو ئەتەوێ فعلن هەمووشان دوای واڵن زۆر بەشان کەواتە بە دەورات و بە کتێب لەمە گرنگتر ئیشکردنە لە پرۆژەی سەرکردەیەکی بەتوانایە کە توانای سەرکردایەتی هەیە بەڵام باش لەگەڵا ئیشکە یعنی هەندێک کەس هەیە ینی مەشم زۆر بینیەوە ئەمانە حقیقەتی وڵاتی خۆمان بۆتان باسەکەم ینی داخ و پەژارە نیە بۆ توی باسەکەم حقیقەتە مامە ڕاستیە من بەسەر خۆمان هاتووە ئەوانەی کە باسم کۆتا ئێستا خۆی هێنێتە هەڵاداوان تاایدی ئیشێکە لەگەڵ هاک باشەی خێتە پرۆژەیە کە لەگەڵ خۆتا و متابعەکەی دەورەیە دەیتێ ئۆنلاین یا ئۆفلاین
بەسەر چوون و داوایلیەکەی شەکرد بۆ کە ئاوا بیکە ئاوا بیکە یە بۆ لاو کۆبوونەوەی لەگەڵاکە دی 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 دوای هەندی چیان زۆر بەباشی ڕۆن ئەمە الحەمدلا زۆری نەکەیت بەڵام یەک دوانێک مجموعەیەکیان مجموعەیەکیان کە مە ڕوودا ئاسایی ڕووبا بەسەڵام ئێوە هەوڵ بن وا ببن لە خۆیانە گۆڕن پێیان وای ئەگەرەوان نەبن ئیشەکە ناڕوات تەوان ئەمە زۆر زۆر هەڵاتە بە تایبەتی کاتێکە لەگەڵ سەرکردەیەکی بەتوانای ئیشەکەی ئەم بیرکردنەوەی هەڵەیە چکە سەرکردی بتوانە دایمەن باکەپی خۆی هەیە ئەزانێ یعنی ئەزانێت لە دوای ئەمە ئەگەر ڕووینەیە پێش پشتی ئەمە ئەزانێت چیە بێ بکە پێش ئەزانێت چیە کا پشتیش یعنی ئەگەر ئەمە عەرقەلەی تێکە و زانێت دواوە چیە خاڵێ خاڵی دوو تاقەتێ چێ بەڵام من نەمزانێت عزیز دەکەم سەرکردایەتی تا جێگ نییە بڵێن ئەوە خزمانە سەر تو تۆ قوربان گەورەمانێ نا کارە کار خزمەتکاریە خزمەتکاریت کاکەم گەنجەکان خزمەتکاریە باشە تایبەتی سەرکردەی کە بێتە سۆشال لیدەر کۆمەڵایەتی کە تۆ خزمەت پرۆژێک تێ خزمەتەکەی پارەی دەست ناکەێ گۆرم وەکوی پرۆژێ برارەکان پرۆژێ کتێب خوێندنەوە وەکو پرۆژەی بەرەنگاربوونەوەی تووندیژی ژنە وەکو پرۆژێ فلان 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 فلانمانە هیلاشی بۆ منێتەوە زۆربەی کات ئەگەر ئەگەاو لە خۆنەبی وەکو بزنزێک نییە تۆ سەرکردەی ئیشەکەی خۆت بی پرۆژەیشی زی خۆت هەیە هەندێکشان هەن زۆر زۆر باشن زۆر زۆر دەتوانن کەواتە تۆ باشترین شتوێت لە ناو پرۆژەکە ئیشکی ئەو پرۆژانش کە هەن ئیشکن ئەوە ئەنیمە زۆر لە شوێنە باسمان کرد و ئەتەکانیمان باش کرد و دزگایەکە بڕۆدەوە دە بۆی فێربی چۆنەشتە پێشەوە چەند خاڵێک مهمە ئەگە پرسیارە شتێکیان بۆ من ناردێ سێری کەم چەند خاڵێک مهمە ئینسان لە خۆیان جێبەجێی کە و ئاگداری بە یەکێک لەو خاڵانەوەێ وریایی لۆ دبەرزی بن لە پرۆژێت لە پرۆسی سەرکردایەتی ناچکە ئاسی یەکەمی سەرکردایەتی کەوتم مناڵە لەوڵە باسم کرد بەرزیان زۆر زوو بە دروست دەبێت ئاستی دوم هەرزەکار ینی هەڵەشەیە پەلێتی ڕزوو بە شگا هەر خۆ خۆیت ینی مواسفاتەکانی لە ناوە نزیکە بەستۆزێک تەتەوەرت ئاستی پێنجەم تۆمەسێم پێنجەم چوارە و پێنجەم ڕشتە پێگەیشتە ئەزانێت پرۆشەکە گرنگترە لە ناوی کەسەکە ئەزانێت پرۆژەکە گرنگتر لە ناوی خۆی بەمانایەکی تر ناویشی نەبێت گرنگە پرۆژەکە بەو کاڵەتێ بێت کە ئەبێ ببێ ئەگەر ناویشی نەبێت ئەمە ئەبێ پێ بە نەفسی خۆمان نابنین تابگەینە ئەم ئاستە ئەمە کەسێک پێی ناگە کە میشە من منیەتی و بەز من وام و بەز من مویم وایتر هیچی ئەبەت ئەمە بێ ڕۆحی مۆزوعەکە وەرگری وەکوتم عریفانە لی بڕوانی ئیشکەرێکی باشی بەس عریفانەشی بەمانایەکی تر بەلاتەوە گرنگ نیە ناوتێنن یان ناوتێنە مانایەوە نییە ناود نێنن میشە نا مەبەستەکەم تێبگەن وەستەکەم وەیە ئیشی تۆ پرۆژەکەی نەک ئیشی تۆ دەرخستنی خۆتا کە پرۆژەکە سەرکەوت دڵنیا بە تۆ دەرەکەوی بەبێ وی بتەوێ دەست کە پرۆژەکە فەشەلی هێنا یەکەم کەس ناوی سەرکردەکەوێ رانەبێ ئەگەدار بە هەوڵ بن بۆ پرۆژەکانتان چونکە بە پێی ئادەم جۆن ئادێر عفو ئەڵێ ئەلێ سەرکرد داگای لە سێشت بێ باسی خۆی نەکردو بێ ئاگی لە تاک تاکی کەسەکان نزیکەکانی بێ پێیشی لەگەڵاگەن لە گرروپەکەی بێ و لە کارەکەی بێ دەرنجامەکە بدای ماگداری بی پێکێ واگەڵ لەو بە شەرانە بێ کە لەگەڵتان مڕعاتی دڵیان کە هاوکاریان بیەگەر بەتایبەتی دڵسۆزەکان دامە لە خزمەتیان نبی حسب ئەوی کە تۆکەتەکە تکا ئەەکەم ڕۆحی ئیژوەرگن کا ئەەکەم سەرزارێکی وەرمەگرن کە دەورەیەگە خوێنی ڕامەکە بە شادە شادە شتێکی جوانە بەڵێ بەس یەک ئیسفادەی نیەگەر هیچ وەرنەگە بێگەر ڕوحی مۆزوعکە وەرنەگە گەر نزانی چۆن بەکارێنێ گەر نزانی لە چۆ بەکارێنێ وەکو وابێ یەک دنیا ئەدەوات کارت سیارەکەت پەنچەر هەموو ئەدەواتی ئیسپانەکانە بیتە لای سیارەکەەوە بەڵام دانیشتوی ئەتەوێت ئەتەوێت ئیسپانەکە خۆی بچێت تایەکە بکاتەوە چکە تۆ نازانی چۆن بەکاری بێنی ئابێ بزانین چۆن ئەدەواتانە بەکارێنین تکایەکی برایانە ئەمنیوردەورە چاوەڕی پسیارەکانی شتانەکەم بزانم پسیارەکانتان چییە گەر بۆشیان ناردبێتم کەواتە ئەمە مەبەستی منبوولەوەی کە ئێمە بۆ گرنگگە گەنجی سەرکردە دروستکەین و چۆن دروستی کەین پێویستمان بەچی هەیەکو عزم کردن پێویستوان بەوە هەیە وڵاتی ئێمە لە زۆر بوارە هیلاکە و داما و پێویستی بۆ هەیە دەبس بابەتەکە لە وڵاتی ئەمە زۆر بوار هەیە کە ئێمە بە ڕاستی خزمەتی کەین زمانی کوردی زمان پێکێنەرێکی سەرەکیە لە دروستکردنی بیری ئینسان بیرکردنەوەی ئیسان بنیادی هزری ئینسان مامەڵەکردنی مرۆڤەکان لەگەڵ یەکتری زمانی کوردیمان کۆمەڵێک پرۆژه هەبێ بۆ وەرگێڕانی هەندێک شت بۆ سەر زمانی کوردیمان بۆ وشەسازی لە زمانی کوردیمانە بۆ ئەدەبیاتی کوردیمان بۆ بەهێزپشاندانی زمانەکەی خۆت لەناو نەتەوەکەی خۆتە ئەمە زۆر زۆر گرنگە چاکردنی بیری ئاینیمان
ڕقمان لە ئاینەکەمان نەبێ یا ئاینەکەمان بە هەڵەشەی وەرنەگرین. چاکردنی بیری تەعەسوبیمان، ڕەگەزپەرستیمان، غەیری کوردمان پێ قوبووم نییە، غەڵەتە، چونکە ئێمە هیچ نین بە پێبوونەوەر. هەروەکو چۆنیش ئەوان بەبێ ئێمە باڵانسیان تەواو نییە، ناخێرە بێت بەم بیرەمەشمان چاکین. ئەمانە هەمویان بە پرۆژە ئەکرێن، چکە بەم حاضرەیەک و دوان ئۆکەی بەستۆ بێ پرۆژە مەمەز لە پرۆژە ئەوەیە بەردەوامی هەیەم پرۆژەیە، شتی تر بە دوای خۆی ئاهێنێ. ئابووریمان، زانستی فیزیای و کیمیا و زانستی پزیشکیمان، زانستی پارێزگاری و خۆپارێزیمان، بۆ زانستەکانی پزیشکیمان، زانستەکانی مرۆیی وەکو جوگرافیا، وەکو مێژوو، وەکو زانستی شەرعیەکان، وەکو کارگێڕی و ئابووری کە خەلەلێکی زۆر زۆر گەورەمان هەیە. ئەوانەی لە کارگێڕی ئابووری ئیشەکان، لە کارگێڕی شوێنەکان ئیشەکان، هەندێکیان خوا هەڵناگری جۆرە کەس ناگن، وازانێ هەموو حەقەتەکە لای خۆیەتی. تاوانەوە من زۆر بەسەرمیێ کاتێک کاتم نەندێ شۆن قساکەم مۆنیکابرە 10 ساڵە لەو بارە ئیشەکەت وازانێ منی چرە نازانم. نازانێت کە تۆ عیلمەکەشت پێ و خیبرەکەشت پێ، ڕاستە ئیشتە زانێ، بەس من شتێک دەزانم ئەو نایزانێ لەوانەیە. و بە عکسی شەوە گەر من مامۆست تەلەبی ئەو بم هەمان شتە کەواتە ئەمە زۆر زۆر گرنگە کە ئێمە بە هەند وەری بگرین، بە هەند وەری بگرین و بتوانین ئیسپادە لە خۆ بنیاددان و خۆ دروستترن بکەین. نازانم پرسیارەکانتان چییە گەر بۆم بنێرن. دەوراتەکان هاتن لە سلێمانی لە بەری مدڕیبەکانمان لە سلێمانی خەڵکانێکی زۆر داوامە لەکەم بچە شارەکانی هەولێر دۆک ئەزانم وەکو شخص و ستافی پرۆژەی برارەکانم ئاسانە بین، بەس ئێمە مامۆستایان و مدڕیبەکانمان هەموو مامۆستا مدەڕیبێک ناتوانین بینین بۆ دەورات. ئێمە مجموعەیەکمان هەیە چکە لێیان دنیاین دڵسۆزی ئیشەکەن و زانیاری و کردداریشان پێەیە. ئێمە ئەمانە ناتوانین بەڕاستی لە سلێمانی و بەرینە دهۆک هەموو دەق و سعاتێک لەبەر ئەوەی ئێمە ئەوەڵەن ئەم کاتەی ئەو فەقیرە ناتوانم هەفتەیەکی لێ بگرم، ناتوانم لە سلێمانی ڕۆژی دوانی لێ بگرم 5 ساعتە ماڵی خۆی بسێ، بەس بەڕاستی بۆ دهۆک تۆچێ قورسە. بەڵام بیرکردنەوە حلەکە ئەوەی ئەم جارە وتوەکو عەرزم کردن تێکەڵاوی شارەکان دروستکەین لە دهۆک شۆ خەڵکمان بۆ بێ و لە زاخۆشەوە و لە هەولێریش و لە سۆرانیش و لە هەڵەبجە و لە گەرمیان و لە شارە زور و بۆی بە نمەناتر گرێن لە شار باژێر و لە هەر هەموو کوردستان و خەڵک بێ لە کەرکووکی خۆشەویست و بعد 200 گەنج بێ، با 100 گەنج بە کەی مشکلێ، 5 لەوێ، 10 لەوێ، 4 لەوێ، ئەمە باشترە بۆ ئێمە و تێکەڵاییش دروستەکەین و ڕەتێکی دروستەکەین. ئێمە ئامازمە لە پرۆژە برارەکانم وە ڕەتیان هەبێ لەگەڵێکا بۆی بزانن چی ئەەکەن ئەوە لەبەرەوەێ. ئایا سەرۆک کە ئیسفادی لە کەسێک نەکرد ئەکرێت لەگەڵ ئەمەش بیخات یان دڵی فراوان بێت هەمیشە لەگەڵ کەسی تەباتیش بێت کە سەر بەخۆ حەز بە کارتیشی بە مامۆستای وەک ژیان پرسیار یەکەم تۆزی کتێکیشم دۆمەکەی تەنەگەیشم. ئەگەر کەسێک ئیسفادەی نەبوو لە پرۆژەکەتا و لە پرۆسی کارەکەتا و زەرری هەیە پێگەیاندی، ئەتوانی بە ئەدەبەوە وازی پێرێبێنی بە سپاسەوە، بەڵام عیلاقاتی دۆستایەتی و خۆشەویستی خۆتوانی ئەگەر بێڵیتەوە لەگەڵێ ئاساییە پرسیارەکە. دەگەر غڵەت تێگەیشتم پێم بڵێرەوە تکاکەم. پرسیاری ترتان ئەگەر هەیە بۆی من ئێستا هەوڵ بم ئەوانتان جواب بم و پێشوی بچمە قسەکانی ئاخیر کۆتایی خۆم. خوا سەلامە تانکە پیرۆزگاریتان ناردوو بۆ مناڵەکە خۆمفەختانکە زۆر باشە کاری دی تۆ چ کتێبێک زۆر سووری لێبینی و بۆ بوون بەسەرکردە وەڵاهی حەج و سامە بازم کتێبەکانی جۆن ماکسوەڵ وەرگێڕاوە، بەڵام من تێبینیەکم هەیە هیچی بە ئیزنی خۆی نییە، هەمی بە بێ ئیزنی خۆی زمانی سەنتەرفێبوون بەداخەڵ. شتێکی ئەخلاقی بڕێزان کێ لە ئێوە قوبوڵێتی شتێکی نووسیوە مەدڵۆ بە ژیان لە خیبرەی 30 ساڵەوە کرێتێک کتێبێک ئەیفرۆشێ بە چەند هەزارێک یەکێک بۆی کا بە ئینگلیزی؟ هیچ پرسیارێکی بە پێ بکەین. زۆربەی ئەوانەی کە کتێبەکانیان کراوە با غەربی بێ، ئینسانە ئینسان ئەخلاقیان ڕێگەمان پێ نەدراوە، لە ڕووی ئەخلاقەوە شەرعی ژەر ئەخلاقت پێڵێ بۆت نییە کتێب یەشێک وەرجێری بەدەی پرسیارێک کتێبەکان وە جێڕاوکوریانە بە کوردی بێ پرسیارەکەن بەدەر لۆی کە وەرجێڕانەکان هەڵەیە. لەبەرەوە من هیچ دەستخۆشی لەو شوێنانە ناکەم بەڕاستی کە بە بێ پرس چکە دزینە فەرقی چیە بە بێ پرس شتەکەی بن بۆ خۆیان و تەرجمەکەن. ئەگەر پرسیاری لەکەی ئەی کڕی بە پارە چە من دەستخۆشی زۆرم ماسە مەریوە، ماسە مەریوە من ئاگاداریم ئەو کتێبانی کە تەرجمەکە یا ئیزنی وەرگتووە بە فری یاونەتێ ئەنی زنی وەرگتووە هیچ یا کڕویەتی من ئەزانم کتێبی وایە 3400 دلاری پێیاوە فەقیرە، بەس حەقی تەرجمەکەی یعنی ئاگادارم خۆم لە مەزوعەکە یا بم لەگەڵێ. ئەمە هەمە حەق هەمومان دەستخۆشی لێ بکەین. ناوەندی ئارای یەکێکە لەو شوێنانە، ناوەندی ڕێنوێن یەکێکە لەو شوێنانە، تەفسیر ئازدەنی یەکێکە لەو شوێنانە، هەندی شوێنی تریشە من ئێستا ئەمانم لەبیرە.
بێت بە مدرب لای ئێوە بێت یان هەر لایەنێکی تر چۆن مەسلەی تدریب هەرچەندی علاقەی مۆزوعەکەمانونی تدریب ئەبێ شتێکت پێبێ لە خیبرە و ئەزمون و زانیاری ئینجا بێ بزانی چۆنی گەیەنی تدریب پێت ئەڵێ چۆنی گەیەنی یعنی من بزنزمانێکم ئەمە بیگەنم بە خەڵک تدریب فێرمەکە چۆن بە خەڵکی بڵێم ڕایبێنم من پزیشکێکم ئەمە زانیاری پزیشکی بگەنم بە تەلەبەکانم بە شێوازی ڕایانە یم فێری تدریبم کەواتە خودی ڕاهێنەری کەرەستەیەکە بۆ گەیاندنی بیرۆکەکەم ڕاهێنەری خودی ئیش نییە ئەینی شتێک نییە بڵێ بەڵێ عیلمە ئەلمیتیایە وەندێک کەسن بەس ڕاهێنەری دروستەکەن ئەمە هەن شتێکی ترمان جیاوازە بەس خودی ڕاهێنەرایەتی بۆ ئەوەی تۆ فکرێک تێزانی چۆنی گەێنی بۆ مرجەکانی ئەوەیە تۆ لە بوارێک یا چەند بوارێک کە لە یەکەوە نزیکن بۆن لە بواری ئیداریەکانە لە بواری مێژوویەکانە لە بواری گەشەدانی کەسیەکانە پێتم ماشاءڵا ئەم ناوە من لەسە لە خۆم گرۆتەوە ناوی ڕاهێنەر لە بەرووی هەچ کەسێکە لەسەر ڕایەکی بەخۆیەتی بەتەمام لە مۆلا لە پێش ناوەکەم بنووسم فێرخواز فعلاً فێرخوازی نێمە ئێمە فێرخوازی ملیارها شتێ من نایزانم ملیارها شتی ژێتۆ نایزانم ئیتر ئایبێتیان نیە خۆ بۆ نیە هەزار کتێب 2000 کتێب 3000 کتێب بخوێنێت کای مهمەوە ئەسڵەن هەزارها شت هەیە لە بوارەکەی خۆمە کە ناوی نەخۆشیە دەروونەکانە هەزارهایەتی دێ هەزار شتێ من نایزانم کە تەفاسیلی تەفاسیل لەو ڕۆژانە فێرە بم لەبەرەوە گەرینگە شتێکت پێبێ اینجا دوایی یەیت فێری تەدریبە بی تەدریبش بە گشتی ئەوەیە پێو بڵێن چۆن منهجێکی ڕاهێنان دروستەکەی و چۆن ئەتوانی بڵێیتەوە چۆن خۆتی بە حازرەکەی بۆ وتنەوە تەسەلسولی وتنەوەکەی چۆنە لە چوار ڕاهێنانەکەی لە چوار قساکەی لە چوار ڤیدیو لە چوار پاورپۆین لە کوێ یاریەکەی ئەمانە تەفاسیلی ڕاهێنانن و ئایا ئەو شتە بە ڕاهێنان حەل بێ حەل نابێ مشتێکی بۆ زۆر مهمە ترەینینگ نید ئەنالیسیس شتێکی زۆر زۆر مهمە اینجا مواسفاتی مدرب و مدرب و چی و چی و چی بەداخەوە هەندە مدرب هەیە هاتوو بە ئێ بە 5 سەعات و لە تۆی چۆنی بە مدرب شتی باهێ بە 5 سەعات فێری مدربیە بی شتی باهەر نییە ئەنیوەی کا کۆرش پرسیارەکەی ئەوەیە ئەڵێ سەرۆکێک ئیسفادە لە کەسێک لە کەسێک نەکە بەهۆی ئەوەی کە کەسەکە حەزی بە ئیشی خۆیەتی نەک ئیش لە ژێردەستی کەسێک ئەگەر کەسەکەش زۆر سەرکەوتوو ئەکرێت لەگەڵی نەبێت یان بیر لە خستنی سەرێکە کەسێکی بەگەر کەسێکی بتوانە و لەگەڵای ئەمە شتێکە پێوتە زانستەکە ناوی تاڵەنت منەژمنتە لێرە ئایشێک لەو کتێبانە تاڵەنت منەژمنتە باسی واکە کەسی مەوهوب ینی کەسێکی زۆر بتوانە جاری وایە بەڵێ تەحمول ئەگەر لەوەیە ئەگەر لەوەش نیە پێتەڵێن ئەگەر لەوەیە ئەوە تۆ ئەبێ بزانی ئەو چ شتێکی پێویستە بە چ شێوازێک لەوانی حەسکە بێ بە شەریک لەگەڵتا ئەگەر زانی لە مەسلحەتی پرۆسەی ئیشەکەتەوە بێ بە شەریک لەگەڵتا ڕێژەی بەرەقی چێک ئەگەر حەزەکەی لەگەڵی ئیشکی ئەگەر زانینەوەڵا هەر ئەوێ هەمووی خۆی بە هیچ توێتیانە ما قسێک ترێک بە شێوازیشی جوان و احتیادی لێکی جابنەوە زۆر ئاسایی چۆن یەکگرتان گرت تان جابن و بەڵام یەکتر نشکاندن ئەگەر ئەو خوانەخواست توشکان ئەمە قسەیەکە بەڵام ئەگەر تۆ بتێ وشکنی هەیە چەند لە سیفاتی تۆ نیە الله عەلەم ئەوە شتیوامەکە بەڵام ئەگەر ئەو ئێوێ تۆ بشکێنێ ئەوە باشترین شتە بە حیوار لەگەڵی دابنیشی تێ بگەنی کاکە ئەم جۆرە مامەڵەیە بوو من و تۆ جوان نییە باشە مەسەلە ترس نیە مەسەلە جۆرە مامەڵەیە بوو من و تۆ جوان نییە هەتا ئەگەنە حیوار تا بە تا مەجای تیا بە گفتوگۆ مەجال لە گفتوگۆ نەما بە ئامادەبوونی کە منەمەم کردو لە ژیانی خۆمە بە ئامادەبوونی یەک دوو کەسی شارەزا و دۆستی هەردوو لادانیشن ئەم مۆزوعە لە حەست دەکەن لە بینی خۆتانە مەیکەنە دەرەوە بۆی کەس دڵی کەس نەشکێنێ لە سۆشال میدیای سوشال مدیاش خواهم اگر رحم به تز نکنه هم دیگه کسی دیگه کی دوره اکریت و چون اگه دار بین لپی جکانی پروژه برای کنم دوره پروژه برای کنم بلاغ کت و لپی جیم دکتر زن احمق قصاب و توی نکاتی میشه دوره کنی تر به کورتی چون ده توانی سر کده یک لسر درسک چی چون ده توانم سر کرده ایتی لسر درسکانم بکم تکنه تنگیشت ما فاده توانم پرسیاریک لدروی بابت کم والله علاقه و موضوع بباشت كاك حسن في سيارة كي توش شي عزيزم باب زانا ما يدوزمو كاك حسن أفرميت شي كاك حسن كاك حسن في سيارة كت نابينم لو أشي هر نبي أقرب تواني في سيارة كت بنيري تواني أقرب سيارة ترتان هي بيني رن تاوكم من ورد أورد أبتش مو أوبرو كوتاي سباس كاك ورجان كوتاي بابتكي خوم إن شاء الله وبتان بلم چی بکرێت وات ز نەکست یعنی کاری دو هەمومان چییە تەوان ئەمڕۆ سەرکردایەتی جیهان لە ئەزمێشی گەورەیە بۆ زانیاری زەرابتان
ئەزمە گەورەکە قەیرانە گەورەکە قەیرانی نەبوونی ئەخلاقیاتە لە کارە چکەوتە بۆ منە بەسیترین نمونە ئەوروپا یعنی ئەو دەستگینەی کە هەیان بوو بەیەکەوە ناوکەی نەبرچۆ کە هەمیان بەیەکەوە بوون و یعنی هینێکیان بۆ خۆیان دروست کرد بوو یعنی کۆمەڵەیەکیان بۆ خۆیان دروست تا ئەستا یارمەتی یەکترینانن هەندێک وڵات لەوانی تر عاجزە چکە یارمەتیان ناوەکو کۆسۆڤۆ چۆچ و ئەمانە مۆزوعی ئەخلاق لە ئەسمای العالمە و مۆزوعی تەندروستی و پاراستنی کەرامەتی مرۆڤ لە عالەمە لە قەیرانێکی گەورەیە مە قسەی UN و قسەی کێسە گەورەکان لە عالەمە ئەتوانم بڵێم سەرکردایەتی جیهان لەدەست دەرچووە سەرکردایەتیکردنی جیهان لەدەست دەرچووە و قۆرخارێکی گەورە گرتێتیەوە ئەبێ ئێمە کورت بیرکەینەوە لە چوای ئەم هاوکێشەیە جەمانە بێت بۆ چی بکەین لە چوە جیهان زعفی ئێمە توانین لە هەندێک شتا کە جیهان تیا لاوازە بتیا بەهێز بن لە ڕووی ئەخلاقیاتەوە توانین تیا بەهێز بن لە بڕووی باگراوندێکی گەورەی ڕەسەنی کوردایەتی و دینداریمان هەیە لە واری ئەخلاقیات توانین سەرکردایەتی جیهان بکەینەوە لە جارێکی تر بۆ مەلوماتی جەنان ئەمە خەمی شاعیران و قسەی خۆش نیە ئەمە حەقەتە بزە گفتمانویش لەسەر بکەین و لەسەر بکەین لە بابەتە دەروونیەکانە ئەوەندەی لە لە شەرقی ئەوسەط و لە شەرقا ئەزمموی دەرونی تەندروست هەیە و دەرون دروستی هەیە لە شوێنەکانی ترانیە توانین لەما سەرکردایەتی بکەین لە پێکەوە ژیانە ئەمە نمونەیشی جوانین توانین سەرکردایەتی بکەین ئەگەر بمانەوێ ئەمانە هەمی ڕێی بەندەیە و ئەشکرێ هەر هەمووی غەڵەت بێ دەست خۆش بڵای بکرد ئێمە چەند گەنجێکین لە بوای تەکنۆلۆژیای ئیژەکەین زۆر حەز ئەەکەین بەستان لای بەکەەوە بکەنەوە چۆن توانین پەیوەندی پێوە بکەین چونکە هەڵمانداوە لە ئینستاگرام خاتو چرۆ تەلەفۆنەکەی بۆ 1970 1970 1936 بەیانی ان شاء الله ئەمڕۆ درەنگە 1970 1936 ترین ئەکادمی لەگەڵانە ڕێ بکە زین بەیەمە ئاکرێ ئیشەکە ڤیدیۆکە ریکۆرد ئەکرێ ان شاء الله بەڵێ فنش بوو سەیڤیەکەی کاک حەسەنە فەرمیێ پرسیارەکەی من ئەوە بوو گەنجی سەرکردە لەو سەردەمەدا دەبێت چی بزانێت و چی فێر بێ مەبەستم سەرکردەی سیاسی واتە چۆن گەنج دەبێتە سەرکردەی سیاسی ئەمە پرسیارێکی پسپۆڕیانەیە و پسپۆڕی من نییە بە تەفسیل بەڵام شتێکی بەسیتی لێ تێگەم ئەو شتە بەسیتی کە لێ تێگەم ئەگەر پێت خۆش بێت جواب دەمەوە لەوانەیە نتوانین خێرا جوان بێت من هەشتێکت پێ دەڵێن یەکەم تێگەیشتنێکی باش دەبێت بۆ چواردۆری خۆت بۆنم لە تۆ توانین سوود لە منەسەی شەرق ببینی معنی قەزدم لە دەستگای شەرق ناوی شەرقە کە وەضاح خەنفەر ڕئیسێتی کە بەش جارێک یعنی ماوەیەکی زۆر مدیری بەشێک لە بەشتی گەورەکانی جەزیرە بوو لە بواری فەلسەفە و سیاسەت و ئەوە ئیشەکە ئەو زۆر زۆر باشە توانی ئیشان لەگەڵاکەی لەگەڵ ئەگە بتانی کۆنتاکت لەگەڵ هەندێک لە دەو دەستگا سیاسیانەی کە هەند لە واشنگتن و هەیە سناوەکانم بیر نایاتەوە سبحانڵە پەیوەندی بگری بەمە بۆی لە عالەمە یعنی لەسەر ئاستی عالەمەت و مەلوماتە لەسەر ئاستی شەرقی ئەوسەتیش پێویستەکات تۆ تێکەڵاوێکی باش دەبێت لەگەڵ سیاسیەکانە بە شخصی بیان ناسی تێکەڵاوی و بەشداربوون و گفتوگۆ و حێوار و تێگەیشتن و خوێندنەوە و بەدوادەچوون و حازرە بینین و سەردانکردنت هەبێت تاوەکو بتانی تیانی ئاگاییەکی باشتە بە سەبارەت بەوەی کە چییە گوزرە لە ناو ئەم چوار دەورەیە اینجا خەلەکان کە دیاریت کرد بتانی یشەکەی کە توی سەرکردێک سیاسی بڵێ بڵێ لایڤەکە ڕیکۆرد دەکرێت انشاءالله باشە بڕزان دیارە پرسیارەکانتان هەر ئەوەندەیە من ئەمەوێ قسەکانی کۆتایی خۆم بکەم و قسەکانم دووبارە بکەم و مراجعە اینجا شتەکانی کۆتاییڵم یەکەم وەتمان گرنگی گەنجی سەرکردە بۆ دروستکرێت لەبەر ئەو کۆمەڵەشتەی کە باسمان کرد لە چوار خاڵا کورتمان کردوانێکێک لە خاڵەکانەوە بوو کە سەدی 23 سەدەیەکی تەکنۆلۆجیای زانیاری و بۆیە گەنجان باشتر لێ ئامە حاڵی بن و توانن بەڕووی بەرن و سەدەیەکە خێرا بەرەو پێشوونی هەیە و گەنجانیش توانای جستیان هەیە وتمان وەکاری دووەمە بۆیە توانن جستەی و زهنیشان هەیە توانن فێر بن ئەگەر بیانە فێر بن بەڵام لە هەموومانە لە بیرمان نیست پێویستمان بە ئەزمموی پیرەکان هەیە پێویستمان بە ئەزمموی ئەزموندارەکان هەیە ئەنی نابێ لووت بەرزی بمانگرێ بڵێن پێویستمان بوانن ئەو هەڵەیەکی گەوراکەین خاڵێک تر وتمان ئێمە قەیرانێکی لە چواردەورا توانینەوە قەیرانە بەشێک بن لە پڕکردنەوەی وتمان ئەو گەنجەی کامانە دروستیکەین پێنج مواسەفاتی سەرەکیمان پێدایەکەم وتمان باوەڕێکی دروستی هەبێ بە شتێکی ئێوێ بیکات و باوەڕێکیشی باوەڕێکی یەقینێکی تەواتیشی هەبێ بەخوای خۆی خاڵی دۆم وتمان لە ڕووی عاتفی و لەگەڵ خۆی و چواردەوری و خێزانی وانە هاوسەنگی پارێزێ گرنگە نەک دانەیەکی ڕەقتەق بێ سێم تەرکیزێک و بیرێکی باشی هەبێ چوارم چالاک بێ لە ڕووی جستەییەوە پێنجەم بیاوێ خزمەتێکی گەورە بە جیام کە وتشمان چۆن دروستە کردمان لە ڕێگای دەورات بەشترین شتیان لەگەڵ دەوراتە پرۆژێ کۆچین لەگەڵ سەرکردەیەکا خۆت جەم کەیتەوانێت تا بتوانی یعنی خۆت کەیتە هاوڕێت تا بتوانی ئیشکن بەیەکەوە
خوای گەورە بێویتان کە انشاءالله و پرۆژە برارەکانی سلمانگی حوتوەشتا انشاءالله گەرم قەیرانە بڕوا پرۆ ئیشی ئەبێ و وەڵا پرسیارێکە دوتە پرسیاری منیش مابوو چەند گرنگە ئەو پرۆجەکتەی کە هەمانە کەسانی شارەزا پێشبینی سەرکەوتی بکەن و ڕاوێژکردن لە کارەکانە بە تایبەتی بە کەسی شارەزا شتێکی زۆر باشە چون کەوتەوەی ئەوەی بینێت و نایبینی بۆ هەتا ئەتوانی بەو پەیوەڕانی ئەوان بڕی باشترە طبعا بە شێک لە مخاطر واتە بە شێک لە سەرکەشی هەر بکەیت لە ئاخیرە بەس ئەگەر زانی و سەرکەشەکە سەتاسەد فەشە لێنینە ئەگەر زانی لی پەنجا بە پەنجایە و براری خۆت ئەو سەرکەشەکە یانەکێ بڵێ ئەزموندارەکان گرنگە ئەزمیەوەگری خۆشحاڵی لەم لایڤە لەگەڵتانە بووین حەزم کرام لایڤ ئەم شەومان نەڕوا هەرچەنە وەزعی تایبەتیشمان هەبوو بەڵام ئەلحەمدوللا و لایڤەکەم شانتاوا کرد بە فەزی خوای گەورە و سپاس بۆیە و سپاس بۆ دەستی بەڕوبەرانی لایڤەکانی ترین پرۆژەی بڕیارەکانم هیوادارم سەرکەوتوو بن و خی گەورە مۆفەقتانکە و خواتان لەگەڵ بێشاڵە شەیری کەن دوایی ها نبتان نەچێت.